بەناوی خودای گەورە و میرەبان ئەزیزانی خۆم سڵاوی خواتان لێبێت خۆشبەختین لەم زنجیرە بەرنامەیە بە ئێوە شاد دەبینەوە کە لەسەر ئەساسی ئیسلامەتی، لەسەر ئەساسی دینداری، لەسەر ئەساسی کۆمەڵایەتی، لەسەر ئەساسی ڕۆشنبیری و لەسەر ئەساسێکی دەروونی دەمانەوێ بابەتێک لەگەڵ ئێوە دەردەشە بکەین و باسی بکەین. خێزانی بەختەوەر چییە؟ چۆن بتوانین خێزانێکی بەختەوەر دروست کەین؟ چۆن بتوانین خۆمان بدۆزینەوە؟ چۆن بتوانین بەرامبەر بناسین؟ چۆن بتوانین خێزانێک دروست کەین بە مانای کەلیمە نموونە بێت و ئەم خێزانی کە دروستی ئەکەین چۆن بتوانین بەردەوام بێت لە خۆشی و لە ئاسوودەیی؟ ئەزیزان گەنجە جوانەکان و ئەو کەسانەشی کە تەنانەت تەمەنیان هەیە و سەیری بەرنامەمان ئەکەن، پرۆسەی هاوسەرگیری پرۆسەیەکە گشتگیرە. بەداخەوە پرۆسەی هاوسەرگیری زۆر جار ئێمە بە هەڵە لێی تێگەشتوین، وا تەسەورەکەین پرۆسەیەکە و دێت و بڕیارەدەم و ئەگەر بڕیارەکەشم پەلە بێ زۆر ئاساییە، بەڵام پرۆسەی هاوسەرگیری بۆ ڕۆژ و دوو ڕۆژ نییە. ئەو گەنجە جوانانەی کە سەیری بەرنامەکەمان ئەکەن پرۆسەی هاوسەرگیری بۆ ئەمڕۆیە، بۆ داهاتووە، بۆ دنیایە و بۆ قیامەتە. پرۆسەی هاسەرگیری بۆ ڕۆژ و بۆ شەوە. پرۆسەی هاسەرگیری بۆ کاتی دەوام و بۆ کاتی پشووەکانە. پرۆسەی هاوسەرگیری بۆ دروستکردنی و یاخود بۆ بنیادنانی مرۆڤێکە بۆ دایکی مناڵەکانت یان بۆ باوکی مناڵەکانت. پرۆسەی هاوسەرگیری بۆ دروستکردن و پەیداکردنی مرۆڤێکە کە لەگەڵتا هەم و غەم هەڵگرێ، ناڕەحەتیەکان هەڵگرێ، بێتاقەتیەکان هەڵگرێت، ناسۆریەکانی ژیان هەڵگرێت. زۆر عەجیبم لێ دێ بەداخەوە کە هەندێ کچ و کوڕ زۆر پەلە دەکەن لە هاوسەرگیریە. تەنها ڕواڵەت لەیەکەدەنەوە، تەنها دەموچاو لەیەکەدەنەوە، بەڵام نازانن پرۆسەی هاوسەرگیری بۆ پەیداکردنی شەریکە بەشێکە لە ژیان، شەریکت لە پارەدا، شەریکت لە سێکسا، شەریکت لە خواردنا، شەریکت لە خۆشۆردنا، شەریکت لە وەکۆڵێت لە سەفەرکردنا. ئەسڵەن پرۆسەی هاوسەرگیری هێنانە کایەوەی مرۆڤێکە بۆ ژیانت کە دەقە بە دەقە، هەنگاو بە هەنگاو، قۆناغ بە قۆناغ، وەکو ئەڵێت مەتر بە مەتری ژیان لەگەڵتایە و ڕەنگە تاقە مرۆڤ بێت کە لەو دەقەی کە هاوسەرگیری دەکەیت هەتا ئەو دەقەی کە دەمریت تاقە مرۆڤ کە زۆرترین کاتت لەگەڵا بەسەرەبات بریتیە لە ژنەکەت یان لە پیاوەکەت. ئەم قسانە ئەوەمان پێدەگەینێت کە دەبێت زۆر بە حەزەرەوە، زۆر بە ئاگادارییەوە، زۆر بە لێزانینەوە، زۆر بە ڕۆشنبیرییەوە، زۆر بە وەکۆڵێ بە شارەزایەکی باشەوە پرۆسەی هاوسەرگیری بکەن. بەڕێزان سوپاس بۆ ئینستتیوتی ژیار، سوپاس بۆ ئەو ئەزیزانەی کە ئەم زنجیرە بەرنامەیان ڕێکخستووە، دیارە چەند بەرنامەیەکیان داوە بە من بۆ جەنابتان باسی کەم، بەڵام بەتایبەتی ئەمڕۆ کە بەرنامەی یەکەمە باسی بابەتێک دەکەین کە من دەبێت چی بکەم بۆ ئەوەی بچمە ناو پرۆسەی هاوسەرگیریەوە؟ منی بەختیار، منی محەمەد، منی شلێر، منی فاتیمە، منی هەر بەڕێزێک کە ئێستا سەیری بەرنامەکەمان دەکات، پێویستم بە چییە وەکو خودی خۆم، وەکو self، وەکو ئینگلیز وتەنی myself، وەکو من چیم پێویستە؟ هاوکێشەیەک هەیە کە من زۆر جار لە بواری گەشەپێدانە بەکاری هێنم و لەم بوارەشا بۆ جەنابتان بەکاری هێنم، ئەویش بریتییە لەوەی کە ئەگەر ئەتەوێت ئەگەر ئەتەوێت پرۆسەی هاوسەرگیری زۆر باش و چاک و مەزبووت بکەی، ئەگەر ئەتەوێت پرۆسەی هاوسەرگیری زۆر بە جوانی و بە مەزبووتی سەرکەوتوو بێت، بەڕاستی دەبێت چەند خاڵێکت تێدا بێت ئینجا دەتوانی سەرکەوتوو بیت. دەتبێت وەکۆڵێت بە شێوازێ لە شێوازەکان بە هەنگاوێ بە هەنگاوەکانت شارەزاییەکت هەبێت، زانست و زانیاریەکت هەبێت ئینجا ئەتوانی سەرکەوتوو بیت. کۆمەڵێ خاڵ کە من بۆ جەنابتان باسی دەکەم کە دەتوانن لە ڕێی ئەمەوە خۆت بناسی ئینجا کە دەتوانیت بەرامبەر بناسی. ئەزیزان خاڵی یەکەم تۆ دەبێ خۆت بناسی وەکو مرۆڤ. دەبێ بزانی تۆ مرۆڤیت. مرۆڤ کە خالق دروستی کردووە لە یەکەم مرۆڤەوە کە بریتیە لە ئادەم حەوای بۆ دروست کرد. چونکە خالق خوای گەورە خوای پەروەردگار زانی ئادەم بە تەنها ناتوانێ ژیان بەردەوام کا. ئەمەوە حیکمەتێکی زۆر گەورەمان پێ دەڵێت. ژن و پیاو تەواوکەری یەکن. ژن و پیاو وەکو ئەڵێ پڕکەرەوەی یەکن. لە خاڵی یەکەمەوە، لە نوقتەی یەکەمەوە کە بریتییە لە دروستبوونی مرۆڤ، خالق بە ئادەمی وت، بە زمانی حاڵ بە ئێمەی پیاوی وت، تۆ بە پیاوەتی خۆت ناتوانی ژیانت خۆشکەی. خۆشیەکانت، ئاسوودەیەکانت، پارەت، سەروەتت، سامانت، شەهادەت، بە شەریکە بەشکردن لەگەڵ ڕەگەزی بەرامبەرا دەتوانی تەواوی کەی. ئەگەر نا سندانم دا لە پرۆفیسۆری یاریدەدەر و لە دکتۆرا و لە مامۆستای زانکۆیەتی بەختیار. بۆچی بە؟ چی لێ ئەکەیت؟ ئەسڵەن ئێمە زۆر جار باسمان کردووە کە مرۆڤ بە تەنها جا کچە یان کوڕە هەرچەنێ پارەت هەبێ هەرچەنێ شەهادەت هەبێ هەرچەنێ سەیارەت هەبێ بەڵام بە تێکەڵ کردن و بە بەشداری کردن لەگەڵ ڕەگەزی بەرامبەرە بە هاوکاری کردنی ڕەگەزی بەرامبەرە ئینجا تۆ دەتوانی چێژ لە ژیان وەرگری. تۆ کەسێکی ناتەبیعی، تۆ کەسێکی abnormal ی، بەڕاستی دەتوانم پێت بڵێم ئەگەر تۆ سەیری بەرنامەکەی من دەکەیت لە ئێستەیە یان لە داهاتووە لەم live ە یان لە داهاتووە سەیرەکەی وا تەسەورەکەی تۆ بە تەنها دەتوانی زۆرێ لە خۆشیەکانی ژیان وەرگری تۆ ناتەبیعیت بەڕێزەکەم تۆ دەبێ ڕاوێژکارێکی دەروونی ببینی چونکە ئەوە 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 بنچینەی مرۆڤە مرۆڤەکانە. ئەوە بنچینەی مرۆڤ بوونە، ئەوە بنچینەی ژیانە، کەواتە خاڵی یەکەم من دەمەوێت بە پەیامەکەی ئادەم و حەوات پێ بڵێم کە تۆ دەبێ خۆت بناسی، بە تەنها ناتوانی خۆشبەخت بی، بە تەنها ناتوانی ژیان سەرکەوتوو کەی، ئەزیزان تۆ دیقەت بدەن لەمەوە فەرموودەیەکم بیرکەوتەوە کە خێزان دروستکردن نیوەی ئیمانە، مانای من و تۆ هەرچەنێ هەوڵەدەین، هەرچەنێ ڕاکە ڕاکەکەین، هەرچەنێ شەونخونیەکەین، ئەگەر وریا نەبین، بەشێک وەکۆڵێ نیوەی ئیمانمان پێکهێناوە. ئەمە مامۆستایانی ئاینی باسی دەکەن، بەڵام من دەمەوێت لە ڕوانە ڕوانگە دەروونیەکەیەوە، لە ڕوانگە کۆمەڵایەتیەکەیەوە، وەکو مامۆستایەکی زانکۆ ئەمەتان پێ دەڵێم، پێت بڵێم. تۆ دەتەوێت دیندار بی، زۆر باشە، بەڵام بە قە بەشی فریای نیوەی دەکەوی. تۆ دەتەوێ ئیسلامەتی و دینداری بکەی فریای نیوەی دەکەوی. تۆ دەتەوێ خوا لە خۆت ڕازی کەی وریابە ئاگاداربە فریای نیوەی دەکەویت. نیوەکەی تری بریتیە لە تەواوکردنی خێزان، بریتیە لە خێزان دروستکردن، بریتیە لە خێزانی بەختەوەر، بریتیە لە دروستکردن و شەریکە بەشکردنی ژنێک یان پیاوێک لەگەڵ خۆتا. کەواتە ڕەزیل مەبە، پیسکە مەبە، خۆپەرست مەبە، خۆبەشتزان مەبە، خۆت زۆر بە گەورە مەزانە. زۆر فش و فش مەکە و زۆر خۆت بە موهیم مەزانە. ئێمە تەجروبەی ژیانمان هەیە بەڕێزان، لە کوردستانیشا تەجروبەمان هەیە لە دەرەوەی وڵاتشا خەڵکمان هەبووە گەشتۆتە ئاستی فەلسەفە، گەشتۆتە ئاستی زانکۆ، پەیمانگا، مامۆستای زانکۆ، بەس هەمیشە کە دوانوم هەست دەکەم نامورتاحە. ئەزانم مەعاشی هەیە، 2 ملیۆن 3 ملیۆن مانگانە موچەی هەیە، بەس نازانێت چۆن بەکاری بێنێ و چۆن چێژی لێ وەرگرێ. بۆیە بەرە بەرە هێواش هێواش تۆ دیقەت بدە خەڵکە خراپەکان چیەکەن دوایی کە پارەو سەیارەیە بێت دەستە داتە بەرەڵایی، فەسادی، زینا، عیلاقاتی ناشەرعی، بۆ؟ لەبەرئەوەی ئەویش کە باوەڕی بە خوا نیە و ئەویش کە باوەڕی بە خێزان نیە بۆی دەرکەوتووە کە هەرچەنێ پارەی هەبێت بەڵام دەبێت لە ئافرەتێکا تەواوی بکات هەرچەنێ پارە و سەروەتی هەبێت دەبێت ئافرەتێکە بێت جا ئافرەتەکە شەرعیە یان ناشەرعیە من قسەم لەسەر ئەوە نیە قسەم لەسەر پرۆسەکەیە خودناسیەکەیە کەواتە خاڵی یەکەم ئەزیزەکەم تۆ دەبێت ئەتەوێ خۆشبەخت بی ئەتەوێ ئاسوودە بی ئەتەوێ خێزانێکی سەرکەوتوو بی لە خاڵی یەکەمە بزانە تۆ هێشتا نیوەیت هێشتا پڕ نیت هێشتا complete نیت هێشتا کە زۆرێکت هەیە empty یە هێشتا کە زۆر file ت هەیە پێویستت بە پڕکردنەوەیە کەواتە خاڵی یەکەم بۆ ئەوەی بتوانی خێزانێکی بەختەوەر دروست کەی خۆت بناسەوە خودناسیەکەشت بەوەیە کە تۆ پێویستت بە تێکەڵکردنە تۆ پێویستت بە تێهەڵکێشکردنە تۆ پێویستت بە تەواوکردنە تۆ پێویستت بە پڕکردنەوەی زۆرێ لە پێداویستیەکانتە ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم بەڕێزان تۆ گەر کچی یان کوڕی سەیری بەرنامەکەی من ئەکەیت لە یادت نەچێ ئەزیزەکەم تۆ کە کوڕیت زۆر شتت هەیە لە کچا تەواو دەبێت تۆ گەر کچی زۆر شتت هەیە لە کوڕا تەواو بێت تەنها و تەنها داڵغەتان بۆ سێکس نەچێت بەڵێ بەشێکی بە پەیوەندی بە سێکسەوەیە تۆ گەر کوڕیت و sperm ت هەیە پێویستت بە تەواوکردنی ڕەگەزی بەرامبەرە کە بریتیە لە هێلکە، zygote بە sperm و بە هێلکە دروست دەبێت و خۆشی و ئاسوودەیی ژیان بە بەشێک لە کچ و کوڕێتی دروست دەبێت. واتە خاڵی دووەم بێجگە لەوەی خۆتت ناسی لە خاڵی یەکەمە باسم کرد خاڵی دووەم پێویستت بە تەواوکردنی هاوکێشەکەیە ئەزیزان. تەواوکردنی هاوکێشەکە پێویستی بەوەیە کەسێک هەمیشە لەگەڵتا بێ. تۆ پیاو بڕیار سەریع ئەدەی، ئافرەت تۆزێ خاوتر بڕیارەدا، پێویستت بە تەواوکردنە. تۆی پیاو تۆزێ توندی، پێویستت بە ڕەگەزی بەرامبەرە کە عاتیفیە و زۆر خاو خلیجە. ئا تۆ دیقەت بدەن من و تۆ سەفەر ئەکەین، من و تۆ بە پێنج دەقە خۆمان ئەگۆڕین، سوار سەیارە بووینە و سلفمان لێ داوە. ژنیش بە قلیبلی و تەرتیبات و تازە بە تازە تیف تیفەی خۆی ئەکا و تازە بە تازە مێز تەوارێ دەکا و تازە بە تازە گڵۆپەکان ئەکوژێنێ تۆش خەریکە دڵت ئەتەقێ نا ئەمە تەواوکەری ژیانە. خالق خالق مرۆڤەکانی باش ناسیوە، توندییەک و پەلەیەکی لە بەختیارا داناوە، بەڵام خاووخلیجییەک و نەرمونیانییەک و وەکو ئەڵێت بە پەلە نەکردنێکی لە ژنەکەیشیا داناوە، بۆی بە هەردووکیانەوە ئینجا دیقەت بدەن سەرەکەی ماڵەکە کێشەی بۆ دروست نابێت، منداڵ کێشەی بۆ دروست نابێت، خێزان کێشەی بۆ دروست نابێت، سێکس و خۆشەویستی کێشەی بۆ دروست نابێت، خەوتن کێشەی بۆ دروست نابێت، ژیان کێشەی بۆ دروست نابێت. کەواتە خاڵی دووەم. ئەگەر دەتانەوێت ئەگەر دەتانەوێت خۆشبەخت و ئاسوودە بن، خاڵی دووەم بریتییە لەوەی کە بۆ ئەوەی بچیتە پرۆسەی هاوسەرگیریەوە دەبێت ڕەگەزی بەرامبەر بناسیت. هەڵەیە کچ وەکو کوڕ بیرکاتەوە، هەڵەیە کوڕ وەکو کچ بیرکاتەوە. تا سەر ئێسقان ئەوانە هەڵەن بە ناوی جێندەرەوە یەکسانی یەکسانی، نەخێر کوڕ کوڕە، ئەمە طب سەلماندوێتی، دین سەلماندوێتی، کۆمەڵگا سەلماندوێتی، قانون سەلماندوێتی، وەکۆڵێن توێکاری سەلماندوێتی، تەشریح و کە هەموو شتەکانە، ئەنەتۆمی کە لە بواری طبا کە پێی دەڵێن تەشریح، ئەمەی سەلماندووە، کچ کچە، کوڕ کوڕە. بەڕێزێک کە گەر لە داهاتوو ئەم ڤیدیۆی بینی ئەگەر زمان درێژەکەی ئەڵێی جێندەر جێندەر یەکسان، ئەزیزەکەم غوددەمان جیاوازە، هۆرمۆنمان جیاوازە، ژێرمێشکە ڕژێنمان جیاوازە، ئەندرۆجینمان جیاوازە، ئیسترۆجینمان جیاوازە، پرۆجیسترۆنمان جیاوازە، ڕەحممان جیاوازە و هاکەزا بیرکردنەوەمان جیاوازە، لێدانی دڵمان جیاوازە، تەنانەت کێشی کێشی مێشک لە ژنەوە بۆ پیاو تۆزێ جیاوازە، لە ماسولکەکانیا جیاوازە، لە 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 ژمارەی هەناسەدانەکانی جیاوازە، لە هەرسکردنمانا جیاوازە. ئەزیزم تۆ ئەڵێی چی؟ جیاوازین جیاواز خۆ مە خالق بە جیاوازی خەلقی کردوین بۆیە دەبێ ڕەگەزی بەرامبەر بناسی بۆیە هەڵەیە بەختیار ئەگەر بیەوێ ژنەکەی وەکو من بیر کاتەوە تۆ دەتەوێ پرۆسەیەکی هاوسەرگیری بکەی لەبەرئەوەی ژنەکەم هەموو شتێکی لە من جیاوازە و بەم جیاوازیەشەوە جوانە کەواتە خاڵی دووەم بۆی بتوانی خێزانێکی بەختەوەر دروست کەی بۆی خێزانێکی خۆشبەخت و ئاسوودە دروست کەی بۆی بتوانی زۆر خۆشبەخت بین و ژیانمان خۆشبەخت بێت باشتر وایە ڕەگەزی بەرامبەر بناسی. تەبعەن ئەمە ڕەنگە بەڕێزێک سەیری ئەم بەرنامەی ئێمە دەکات و ئەڵێ دکتۆر گیان چۆن ڕەگەزی بەرامبەر بناسم؟ دەڵێم بە خوێندنەوە، بە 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 پرسیارکردن، بە ڕاوێژکردن، بە هەواڵ پرسین، بە بە تێکەڵاوبوون، بە بە سەیرکردن و تەماشاکردن، بە تەجروبەی کەسانی پێش خۆت، کۆمەڵێ شت کە ڕەنگە لەم بەرنامەیە کورت بێ من لە 20 دەقە 25 خولەک بۆ هەموو شتەکان بۆ جەنابتان باس کەم، بەڵام لەم سەرەتایە پێت دەڵێم خاڵی یەکەم هەوڵ بدە خۆت بناسە. خاڵی دووەم هەوڵبدە ڕەگەزی بەرامبەر بناسە و ڕەگەزی بەرامبەر بە بەشێک لە تەواوکەری خۆتی بزانە. کەواتە ئەمە خاڵی دووەم بوو کە زۆر گرنگ و موهیم بوو. هەر کاتێک ژن و پیاو قەناعەتی وابوو کە ئەم کچە دێنێ بۆ ئەوەی تەواوی بکا و کوڕەکەش وتی بۆ کوڕە کچەکەش وتی ئەم شوو دەکەم بۆی ئەم کوڕە تەواوم بکات زۆر باش زۆر چاکە. زۆر چاکە چونکە هەمیشە هەستەکەی تۆ بەرامبەر تەواوی کردویتە و بەشێکە لە تەواوکارەکانی تۆ. وە خاڵی دووەم شتێکی تری گرنگتریشی تێدایە لەم خاڵی دووەم ئەویش ئەوەیە کە کچ و کوڕ دەبێ قەناعەتیان وابێ ناتوانن بەرامبەر وەکو خۆیان لێبکەن هەر کاتێک ژنەکەی من ویستی من وەکو ئەو بیرکەمەوە وەکو ئەو نان بخۆم وەکو ئەو بڕیار بدەم وەکو ئەو توڕە بم وەکو ئەو عەسەبیەت و تەحەمولم وەکو ئەو بێت ژیانم وەکو ئەو بێ هەموو شتەکانم وەکو ئەو بێت بەڕاستی خێزانم تا سەر ئێسقان هەڵەیە. تۆش هەڵەی. کەواتە خاڵی دووەم بریتییە لەوەی کە کچ و کوڕ دەبێ قەناعەتیان وابێ بە هەردووکیان و یەکتری تەواو دەکەن و نەقسێک لە منا هەیە بەو پڕی دەکاتەوە و نەقسێک لەوا هەیە من پڕی دەکەمەوە و هەر یەکەمان بۆ خۆمان حکوومەتێکین هەر یەکەمان بۆ خۆمان ژیانێکین. خاڵی سێیەم بەڕێزان. ئەگەر ئەتەوێ خۆت حازر کەیت، ئەگەر ئەتەوێ ژیانت خۆشبەخت و ئاسوودە کەی، ئەگەر ئەتەوێ بەرەو ژیانێکی ئاسوودە بچی، بەرەو خێزان بچیت، بریتیە لە حەز. ئێوە دەزانن لە ڕووی دەروونزانییەوە دەڵێ سەرەتای هەموو ئیشەکان بە حەز دەست پێ دەکات. ڕەنگە بەڕێزێک بڵێ دکتۆر بۆ بە وشەی حەز دەیڵێی؟ بۆ ناڵێی نیەت؟ دەڵێم قەیچێکە، لە ڕووی دینداریەوە پێی دەڵێن نیەت، انما الاعمال بالنیات. بەڵام بۆ مەعلوماتی جەنابتان من نیەتم نەهێناوە بچم بۆ ماڵی مامم ئەگەر حەزم لە سەردانی ماڵی مامم نەبێ. من نیەتم نەهێناوە سبەینێ بۆ نموونە لەگەڵ ماڵ و مناڵما بچم قاز بخۆین، ماسی بخۆین، مریشکێ بخۆین، تەماتێکی سوورۆکراو بخۆین ئەگەر من حەزم لەوە نەبێ. کەواتە نیەت لە دوای چی دروست دەبێت؟ ئەسڵەن هەندێ لە سەرچاوە زانستیەکان ئەگەر ڕاستگۆ بم لەگەڵتانا دەڵێت حەزەکانی مرۆڤە نیەت دروست دەکات. ئەوە حەزی سەقەتی گەنجێکە بۆ نەزەر نیەتی لێ دەنێ بڕە با بڕۆم بۆ جادەی ئۆرزی نەزەرێ بکەم و بکۆڵێ بەرخۆلەی باشی لێ و حەپەتەپۆلەی باشی لێ و نەرمۆڵەی باشی لێ نەزەر کەم کەواتە حەزەکەیە ئەوە حەزەکەیە لە ناخی گەنجێکی دوو لە ڕووی جەنابتان سەقەتە بۆ حەزێکە بۆ سەیکردنی ڕووت و سێکس. بۆیە بەرەو پۆڕن ئەچێ و بەرەو فلیمی ڕووت ئەچێ و بەرەو بەرەڵای دەچێت. ئەوە حەزێکە لە مرۆڤا بۆ حەزێکە بۆ سێکسێکی بۆ نموونە شەرعی، بۆیە بەرە بەرە دۆزە دۆزە ئەکات و ئینجا دەڵێ search م بۆ بکەن و بەدواداگەڕان ئەکاتە خاڵی سێیەم دەبێ حەزت هەبێ بەڕێزان. بۆیە من زەواجێک بە سەرکەوتوو نازانم لەسەر ئەساسێکی بڕیاری دایک بدرێ بڕیاری باوک. کاتێک کە من هاتم وتم کچێک هەیە زۆر موهیمە با لە دەستمان نەچێت، تۆ بە من بڵێ دکتۆر بەختیار ئەوە تۆ تەواوی؟ یانی چی من خۆم حەزم تیا دروست نەبوو تۆ بە تۆ مابی؟ قەینا من پێشنیارم بۆ جەنابت کرد و توانیم حەز لە تۆیا دروست کەم زۆر باشە، بەڵام مرۆڤەکان دەبێ خۆیان حەز لە خۆیانا دروست کەن. دەبێت خۆیان ئیرادەیان هەبێت، دەبێت خۆیان نیەتی لێ بێنن، دەبێت خۆیان بڕیار بدەن، کەواتە من خاڵی سێیەم و مەعلوماتی جەنابتان تەجروبەی علم النفس و تەجروبەی ژیان و سیرە سەلماندی مرۆڤ خۆی حەزی نەبێت ناتوانی چواردەور بەرد 100% بڕیاری بۆ بدەی. ئەوە نییە مامی پێغەمبەر دروودی خوای لەسەر بێ خۆی حەزی لە بەهەشت نەبوو و خۆی حەزی لە ئیسلام نەبوو و خۆی حەزی لە شایەتمان هێنان و وەکۆڵێت باوەڕهێنان نەبوو بە ئیسلام و بۆیە باوەڕی نەیەنا و بە کافریش مرد، خۆتان چاک ئەزانن، و لە قیامەتشا لەگەڵ موسوڵمانانا حەشر و نەشر ناکرێ و لە شوێنێکی تر بڕیارەدرێ و وەکۆڵێ نەتیجەکەی شوێنێکی ترە لەگەڵ موسوڵمانانا نامێنێتەوە، کەواتە خاڵی سێیەم زۆر گرنگە بەڕێزان. ئەمەش بۆ خۆی موحازەرەیەکە، حەز بە چی دروست دەبێ؟ جەنابت تێکەڵاوی ژن و مێرد ناکەیت حەز دروست نابێ. جەنابت سەردانی هەندێ زەواج ناکەیت حەز دروست نابێت. جەنابت سەردانی هەندێ کۆڕ و سمینار ناکەی کە باسی پرۆسەی هاوسەرگیری دەکەی حەز دروست نابێت. جەنابت هەندێ کتێب لەسەر پرۆسەی هاوسەرگیری ناخوێنیتەوە حەز دروست نابێت. جەنابت هەر سەیری فلیمی سێکسی ئەکەیت و و لەو لاوە سەیرێکی و پرسیارێک لە خۆت ناکەی بۆ پرۆسەی سێکسکردنێکی حەڵاڵ حەز دروست نابێت. جەنابت هەر خەریکی پرۆسەی بۆ نمونە ئیستیمنائی یان دەستپەڕ کە بە بە زمانە کوردیەکەی پێ دەڵێت یان ئاوهێنانەوە بە خۆت ئیتر کچە یان کوڕە بە ڕووە ناشەرعیەکەی تەبەن حەز دروست نابێ بۆ زەواج تەبەن حەز دروست نابێ بۆ زەواج یانی ئێمە وەکو دکتۆرێک کە زۆر جار هاوارەکەین ئەڵێین پرۆسەی ئیستیمنا پرۆسەی ئاوهێنانەوەی کچان و کوڕان بە خۆیان و بە دەستی خۆیان دەبێ ڕابگیرێ و خراپە و ناشەرعیە و طبی نیە لەبەر ئەم شەڕەیە منمش لەبەر ئەم شەڕەمە مرۆڤ حەزی بۆ دروست نابێ. بۆیە بۆ مەعلوماتی جەنابتان ئەزیزان کە سەیری ئەم بەرنامەی من ئەکەن ئێوە دەزانن لەم کوردستانەی ئافرەت تەلەفۆنی بۆ کردم ئەڵێ دکتۆر پیاوەکەم سێکسم لەگەڵا ناکا لەبەرئەوەی زانیومانە و بۆی کەشف بووە پیاوە ناڕەسەنەکەی لەلایەکی ترەوە سەیری فلیمی ڕووت ئەکات وەختێ دەگاتە پرۆسەی جیماع کردن لەگەڵ ژنە حەڵاڵەکەی خۆیا بە خێر نا گیانی نایکا. بۆی ئەڵێ بە مانگ نایە بەلامە بۆی ئەڵێ بە هەفتە نایە بەلامە بۆی ئەڵێ دکتۆر شەڕ بۆ ئەبێ شەڕی پێ فرۆشم بڵێ با قەیچێکە با پێکەوە بخەوین. ئەمە من ڕاستگۆم لەگەڵتانە چونکە ئێوە ئێوە دەچنە پرۆسەیەکەوە دەبێت ڕاستگۆ بین لەگەڵتانە دەبێت زۆر بە بە وەکوڵە سەریح بم لەگەڵتانە. بۆیە خاڵی سێم دەبێ حەز بێ دەبێ حەز بێ بۆ حەز بێ بۆ سێکسکردن حەز بێ بۆ خەوتن حەز بێ بۆ تەواوکردنی نیوەی ئیمان حەز بێ بۆ مناڵ خستنەوە حەز بێ بۆ خێزان دروستکردن حەز بێ بۆ ئەوی کە ماڵی سەربەخۆت هەبێ. فاشلترین کوڕ ئەوەیە کە بەتەما بێ هەتا مردن لەسەر سفرەی دایکی بێ. بۆ ئێمە ئەمە حەز ناکا زەواج بکا حەز ئەکا بەردەوام بە دیار فاسولیا و برنجەکەی دایکیەوە دانیشێ. بەڵام کاتێک کە گەنجێک ئەڵێ دکتۆر گیان حەزێکم بۆ دروست بوو بۆ هیچ ماڵی خۆم بێت تەماتەی سوورۆکراوی ماڵەکەی خۆم بە بە گۆشت و پڵاوی هیچ ماڵێ نادەم ئەمەم بەدڵە ئەمەم بەدڵە ئەم گەنجە خێزانی بەختەوەر دروست ئەکا وە خۆشبەخت دەبێ وە ئاسوودە دەبێ وە لە داهاتووە زۆر باش ئەبێ من ئەمەم بەدڵە کەواتە خاڵی سێیەم دەبێ حەز و ئارەزوو تیا بێ. خاڵی چوارەم بەڕێزان کە گرنگ و موهیمە ئەویش بریتیە لە فرسەت. ژیان فرسەتە ئەزیزان لە پرۆسەی هاوسەرگیرییا تکایە فرسەتەکان لە دەست مەدەن. تۆی کچی جوانم کە سەیری ئەم بەرنامەیە کەی لە دووی کۆلێژی بە تەمای ماستەر و دکتۆرا و بەزم و ڕەزم نەبی کە فرسەتێک هاتۆتە پێشەوە ژیان فرسەتە بە تایبەتی پرۆسەی هاوسەرگیری فرسەتە. تۆی کوڕی جوانم لەلایەکەوە دوکانێکت هەیە و قۆناغی چواری زانکۆی و شتێ پارەت بەدەستەوەیە ئایپاد ئایفۆنێکی بۆ چییە نەگبەت نەبیت بۆ چیتە ئایفۆنێک بە حەوت وەرەقە بکڕی لەولاوە پرۆسەی هاوسەرگیریەک هاتۆتە پێشەوە لە دەستی دەدەی بۆ چیتە بە تەمای بچی بۆ خارج و دوای ئەگەر ئەقڵم گرتی بۆ چیتە سەیارەیەک بە دەفتەرێ بکڕی بەڵام پرۆسەی هاوسەرگیریەکی زۆر باش ئافرەتێکی زۆر باش کەسێکی زۆر باش جا ئامۆزایە پورزایە خاڵۆزایە کەسێکە لە کۆلێژە من ئیستش لە بیرم ناچێ گەنجێک جارێ تەلەفۆنی کردی وتی دکتۆر مەرحەلە سێی زانکۆ وتم ئێ وتی ئافرەتێکی زۆر باش ئەناسم تەسەوری ناکەی چەند باشە تا ئێستا پەیوەندی ناشەرعیشمان نەبووە و تەسەور ئەکەم لە ڕێ هەندێ خەڵکەوە پێی بڵێم بۆ من ڕازی بێ چونکە بەشی خۆی کەسایەتیم هەیە وتم ئێ بەڕای تۆ چی بکەم چاوەڕێ بکەم وتم نەخێر بسمیلای لێ بکە لە بەیانی و دوو بەیانی بەتایبەتی ئەو ناحیەی مادیشی زۆر باش بوو کە ئێستا باسی دەکەم. کەواتە فرسەتە، ژیان فرسەتە، خاڵی چوارەم فرسەتە، فرسەتەکان لە ژیان لەدەست نەدەن. ئەشێ من لە ژیانما یەک جار ئافرەتێکی باشم بۆ هەڵکەوتووە و هێناومە، بەڵام وازم بێنام بۆ مەعلوماتە کە لەگەڵ توب تەخەڕوجم کرد خێزانم هێنا. من ئێستا بیرەکەمەوە ئەم خێزانەی خۆم کە بە کامل قوت بە دڵمە هەتا مردن مەمنونی ئەو وەکۆڵ ئەو هەڵبژاردنەم کە بڕیارم دا، ئەشێ بک چاوەڕێ بک دکتۆرام بکردایە کەسێکی وا باشم دەست نەکەوتایە، ئەشێ چاوەڕێم بکردایە ببوبایە بە خاوەن خانوو بە خاوەن بۆ مەعلوماتی جەنابتان گەنجە جوانەکان مەترسە من نە خانووم هەبوو و نە سەیارەشم هەبوو و نە پارەی وەکۆڵێ پارەی خەزنکراوی باشم هەبوو نە پارەی ئاڵتون و ماڵ و زینم هەبوو ئەمانم هیچی نەبوو بڕۆن بپرسن بۆ درۆ ڕاستی ڕاستە دکتۆر بووم وەکو تەعین دکتۆر بووم معاشێکی 300 دیناری ئەوەختەم هەبوو ئەوەختە 300 دینار 320 دینار بوو کە باسی 2000 ەکانەکە بەڵام مەبەستەکەم لە چییە بەڵگە نەبوو لەسەروی کە من چاوەڕێکم بۆیە ئێستا شتێکی هەڵە لە کوردستانی خۆمان بڵاو بۆتەوە ئەبێ کامل مکەمەل بێ سەیارەی هەبێ و خانووی هەبێ و ماڵی هەبێ و ئاڵتونی هەبێ و کامێرەی نازانم چی هەبێ و ئایپاد و ئایفۆنی هەبێ و معاشێکی زەمانیش هەبێ ئینجا دەچێتە پرۆسەی هاوسەرگیری کە ئەمە خراپ تۆ خۆتت نەناسیوە کەواتە خاڵی چوارەم حەز و لە ناو حەزەکانیشا فرسەتەکان کە سێیەم و چوارەم باسمان کرد کەواتە دوای ئەوەی کە خۆتت دۆزیەوە دوای ئەوەی کە بەرامبەرت ناسی دوای ئەوەی کە خاڵی سێیەم حەز و ئارەزوویەکت بۆ دروست بوو خاڵی چوارەم فرسەتەکان لەدەست مەدە بەڕێزان فرسەتی ژیان ئێوە دەزانن من گەنجە ناسم ئافرەتێک نەیهێشت لە دەستی چێت بەڵام بە بۆنەی ئافرەتەکەو ئیسە ئیشی دەست کەوتووە. تۆ دەزانی ئافرەتێک نەیهێشت کوڕێک لە دەستی بچێت بەڵام ئێستاکێ من دەیناسم ئەگەر ئەگەر گونجاو بوایە لەم ڤیدیۆ لەم بەرنامەیە ناوی سیانی و ڕەقەم تەلەفۆنیشم پێ دەوتن ئافرەتێک کوڕێک هاتە پێشەوە و کوڕەکە ئیش و کار و کاسبێکی باشی نەبوو بەڵام ئەم کچە عاقڵ و لێزان بوو چونکە ئەم کوڕە فرسەت بوو و دەبوو لە دەستی نەدێ لە دەستی نەدا هاتە پێشەوە بە جوانی و مەزبوتی نەیفەوتان بەڵام ئێستا کێ ئەو کچە بە فەزڵی خوای گەورە ئێستا تەلەبەی دکتۆرایە و ماستەری تەواو کرد و کچەکە بە بۆنەی کوڕەکەشەوە لە دەرەوەی وڵات خوێندنی تەواو کرد ئێستا کێ هەردووکیان مامۆستای زانکۆن. فرسەت گرنگە بەڕێزان نابێ فرسەت لە دەست بدەن کەواتە خاڵێ لە خاڵەکانی تر بۆی بچیت لە ناو پرۆسەی هاوسەرگیریەوە ئەویش ئەوەیە فرسەتەکان لە دەست نەدەی خاڵی پێنجەم ئەزیزان کە درێژی ناکەینەوە ڤیدیۆکە بۆی کە لە داهاتووشا هەندێ باس و خواسی ترمان دەبێت ئەویش ئەوەیە کە ئەزیزانی خۆم ئەگەر تۆ دەتەوێت پرۆسەی هاوسەرگیری بکەیت، ئەگەر ئەتەوێت باشتر و چاکتر و مەزبووتر بی بۆی بچیتە ناو پرۆسەی هاوسەرگیری، هەوڵ بدە خاڵە لاوازەکان و خاڵە با بڵێین خاڵە positive و خاڵە negative ەکانی خۆت بناسە لە کچ لە کوڕ. کچێکی جوان دەزانێت پرۆسەیەکی هاوسەرگیری هاتۆتە پێشەوە، بەڵام خاڵێکی لاوازی ئەوەیە ماڵ و عایلە و عەشرەتی نایدەن بە خەڵکی دەرەوەی شار یان دەرەوەی عایلە و عەشرەتی خۆیان. بۆیە کەسێکی باش لە عەشرەتی خۆیان هاتۆتە پێشەوە لەدەستی مەدە چونکە تۆ خاڵی لاوازی خۆت ناسی خاڵی پێنجەم کەواتە خاڵی پێنجەم تۆی کوڕی جوانم یەک دوو سێ چوار پێنج خاڵە لاوازەکانی خۆت بنووسە ڕەنگە من نەزانم گەنجێک بە منەڵێ کاک دکتۆر من مەرحەلە چواری زانکۆم باوکم نەماوە دایک و دوو خوشکم لەسەر منە پرۆسەی زەواج کۆم وەڵام نا بۆستە stop. بۆ؟ لەبەرئەوەی تۆ خاڵێکی لاوازت ئەوەیە کە مەسئولیەتی ماڵت لەسەرە، مەسئولیەتی دایک و مناڵەکانت لەسەرە، مەسئولیەتی وەکۆڵێت خوشک و براکانت لەسەرە و کەس و بڕیارێکی نائەخلاقییە و بڕیارێکی ناتەندروستە و بڕیارێکی ناشەرعیش بێ لەواچێ لەم دەقەیا خۆپەرست بی هەرچی پارە و سەروەتێک لە باوکشتەوە ماوە بیدەی بە ژنێک و بە ئاڵتون و بە بەزم و ڕەزم و بە ژوور و هەیوانێک و تۆ لە لایەکەوە خۆت دەست کەی بە سێکس کردن و بە خەوتن و بە خواردن و بە جەو گۆڕین و تەرتیبات بەڵام لە لایەکەوە خوشکەکانت نەتوانێ خوێندن تەواو کا براکانت بۆین بێت خوش دایکت بۆ نمونە مەسەلەن کوردەواری وتەنی بکەوێتە سەر ساجی عەلی و شیرازەی ماڵ تێک چێت و تۆ نەتوانی وەکو پێویست بی و لە چوار ڕۆژی تریش ژنەکەشت بڵێ نابێ لەگەڵ ماڵ ئەمە دەڵێم پەلە مەکە بۆیە پێم وتووە پەلە مەکە با زانکۆ تەواو کەی با ئیشێکت هەبێ با کارێکت هەبێ با کاسبێکت بێ بۆی پارەی منداڵە بێ باوکە منداڵە هەتیوەکانی خوشک و برات کە ماوە لە باوکتەوە بۆت ماوە ئەو نەدەی بە ژنێک بۆ خۆت و هەتا مردن خوشک و براکانشت بە چاوێکی سوک سەیرت کەن بڵێ برامان نەبوو برا گەورەیەکی زۆر خراپ بوو هەرچی پارە هەبوو بۆ بۆ ژن و ماڵ و عایلەی خۆی سەرفی کرد و ئێمەشی بەڕاستی ئیهمال کرد کەواتە خاڵە لاوازەکان و خاڵە سلبیەکان خاڵە ئیجابی و خاڵە سلبیەکان کە کە زۆر گرنگە تۆ بیناسە بینوسە ئەزیزم زۆر هیچ عەیبی تیا نیە تۆی بەڕێز وەرەقەیەک بێنە بڵێ من بڕوانامەم هەیە نیمە من پارەم هەیە نیمە بینوسە من بۆ نمونە سەکەنم هەیە نیمە بۆ نمونە مەسەلەن من هێشتاکە تەمەنەکەم کەمە تەمەنەکەم زۆرە بینوسە خاڵە لاوازەکان کاتێ گەنجێک سەیری ئەم بەرنامەیە کە ئەڵێ دکتۆر گیان من 27 ساڵم کچم ئەڵێم تۆ یەکێ لە خاڵە لاوازەکانە تەمەنێکت بەڕێ کردووە ناڵێن ئەوەی کە گەشتە 25 و 30 ساڵ یانی خاڵ لاوازە بەس مەبەستم لە چاو کەسێکە لە چاو کچێکە کە 18 ساڵە ئەویان خاڵی ئیجابی دەڵێ من هێشتا تەمەنم کەمە بەڵام ئەمی تریان کە 27 ساڵ ڵە کاک تۆر من بەرەو 30 ساڵە چم کەواتە من بتەوێ نەتەوێ ڕاستگۆ بم لەگەڵتان ئەمە تا ڕادەی خاڵێکی تۆزێ سلبیە. چونکە تۆ جیلی تۆ زانکۆشی تەواو کردووە، پەیمانگای تەواو کردووە، ماستەریشی تەواو کردووە و جاری وایە تەعینیش بووە لە ئیشێکە کارێک، کەواتە 27 ساڵ، 28 ساڵ، 29 ساڵ، یان کوڕێک تەلەفۆنێک ئەڵێ کاک تۆ من 30 ساڵم، ئەڵێم کەواتە لە دوای 30 ساڵ ڕەنگە بڕیاردانی تۆزێ قورس بێ، بنووسە بە خاڵێک بۆ خۆت کە خاڵێکی سلبیە، ئاخە من تەمەنم زۆرە، کەواتە بەرە بەرە تۆ، یانی من بۆ مەعلوماتتان ڕاستگۆ بین لەگەڵتانە، لە کچ و لە کوڕەکان کاتێک تەمەنت هەڵدەکشێ و زیاد دەکات، هێواش هێواش مەجبووری مەرجەکان کەم بکەیتەوە. وە ئیختیارەکانیشت کەم ئەبێتەوە یانی کاتێک کە من پرۆسەیەکی زەواج بۆ کچێک دەدۆزمەوە یان کوڕێک دەدۆزمەوە کە تەمەنی 20 ساڵە ئیختیاراتم زۆرە بەڵام کە بوو بە 25 ئیختیاراتم تۆزە کەم بێتەوە کە کوڕەکە بوو بە 30 ساڵ قورسە من بچمە خوازبێنی کچێکا کە تەمەنی 15 16 ساڵە کە بوو بە 35 ساڵ قورسە من تەلەبەیەکی ئیعدادی بۆ بدۆزمەوە کە بوو بە 40 ساڵ تۆزێ قورسە زانکۆ و پەیمانگاشی بۆ بدۆزینەوە یان کەسێک ئامادە بێ ڕازی بێ بەو تەمەنە کەواتە دەبێ بەڕاستی ئاقڵانە و لێزانانە خاڵە لاوازەکانی خۆت خاڵە سلبیەکانی خۆت بنووسی و خاڵ بە خاڵ جوان و پوختە بینووسی بە جوانی و بە مەزبووتی. اینجا هەندێ خاڵیان هەیە یعنی بەڕێزێک لە کاک توجا بیشی نووسم ئیسفادەی چیە هەر خەفەتە خۆم نا ئەزیزم خاڵێ لە خاڵەکان لەوە چێ بۆ نمسم بڕوانامەت نەبێ لەوە چێ لە یەک دوو ساڵێکا ئیش لەسەرەوە بکەی کە دبلۆمێک تەواو بکەی یان لە دو سێ چوار ساڵێکا بەکالۆریسێک تەواو بکەیت ئەهلیە یان حکومیە parallel ە بۆی زوو هەوڵ بدەیت و هیمت بکەیت و ئەم پرۆسەیە بۆ نمونە مەسەلەن ئەم خاڵە لاوازەی خۆت نێڵی بەڵام لە لایەکی ترەوە ئەڵێی کاک تۆ من قەرزێکم لەسەرە کەواتە ئەشێت بە ساڵێ بە دوو ساڵێ هەندێ شت بوون نە بفرۆشیت و هەندێ ئیش کەیت و کار و کاسپی سوکە قەرزێک لەسەر خۆتە لای بدەیت و بۆی بێتە سەر ڕاستە شەقام و بە جوانی و مەزبووتی. بەڕێزێک دەڵێ دکتۆر هێشتا کە کەسایەتیم بۆ نمونە مەسەلەن بەهێز نییە بە قوت نییە و بێتاقەتم ناڕەحەتم متمانەم بە خۆم نییە کەواتە دەڵێم کۆرسێکی سێ مانگی دوو سێ کۆرسی سێ مانگی خول و سیمینار ببینە بۆی متمانەت بە خۆت زیاد بێ بۆی ئەم خاڵە لاوازە نێڵی کەواتە بە گوێرەی خاڵە لاوازەکان من قسەم هەیە من ئێستا ناتوانم بە جەنابت بڵێم جەنابت بە پرسیارم کە بڵێ دکتۆر خاڵە لاواز و خاڵە ئیجابیەکان چی لێ بکەین ئەڵێم بینوسە اینجا خاڵە ئیجابیەکان بە قوت و بەهێزی کە خاڵە لاوازەکانیش ئەو کەسانە دابنێ ئەو کەسانە دابنێ کە دەتوانێت ئەم خاڵە لاوازانەت بۆ چارەسەر کا. هەندێک خاڵی لاواز بە ڕاوێژ چاکە بێ. هەندێک خاڵی لاواز بە شت فرۆشتنێک چاکە بێت. هەندێک خاڵی لاواز بە بە شەونخونی چاکە بێت. هەندێک خاڵی لاواز بە کۆڕ و سیمینار و بۆ نمونە ئیستیشارەکردن بە خەڵک چاکە بێت. هەندێک خاڵی لاواز بەوە چێت کە بەڕاستی بە خۆتا بچیتەوە. بەڕێزێک جارێکیان تەلەفۆن بۆم دەکا ئەڵێ کاک تۆ من مەشروب ئەخۆمەوە. پێم ناخۆشە ئەم قسەیەش بە تۆ ئەڵێم، وتم فەرموو، وتی من مەشروب ئەخۆم و تا ئێستا دوو سێ جار چوومەتە پرۆسەی هاوسەرگیریەوە، بەڵام بەداخەوە پرۆسەی هاوسەرگیریەکە سەری نەگرتووە، کەواتە گرنگە ئەم گەنجە جوانە و ڕەنگە نوێژیش بکا، بۆ مەعلوماتی جەنابتان حەسەب تەلەفۆنەکەی و نوێژیش ئەکەم، بەڵام مەشروب ئەخۆم و چی بکەم ڕا ئەم گەنجە جوانە بۆی دەرکەوتووە خاڵێ لاواز لە ژیانی هەیە کە بریتیە لە مەشروب خواردن و ئەمە کاریگەری لەسەر دروست ئەکات و کچی باش و چاک و مەزبووتی بە ئاسانی نادرێتت لەبەرئەوەی کە بۆ نە مەشروب دەخواتەوە. کەواتە ئیش لەسەر چیە کا دوو مانگ سێ مانگ چوار مانگ بە دکتۆر بە ڕاوێژ بە پسپۆڕی دەرونی بە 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 ڕاوێژکارێکی بۆ نمونە مەسەلەن کۆمەڵایەتی بە هەمووی ئیشی لەسەر ئەکات چۆن واز لەمە بێنێ و و بە جوانی و مەزبوتی و لەبەرچاوی کەوی و لەم ئەم پرۆسەیە لە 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 لەبەرچاوی خۆی بخات و تەواو بۆیە فایلی خۆی پاک ئەکاتەوە بۆیە دوو مانگ سێ مانگ تر دێتەوە مەیدان بەڵام بە چی دێتەوە مەیدان بە دێتەوە مەیدان بۆی کە ڕاستە ئەڵێن وەختی خۆی مەشروب خۆر بووە بەڵام چەندین مانگە نەی خواردووە دوو مانگە نەی خواردووە و تەواو تەرکی کردووە ئوختا ڕەنگە منیش بتوانم شایەتیەکی بۆ بدەم خەڵکێکی تریش ڕەنگە بۆ نە شایەتیەکی بۆ بدا کە بڵێ وازی لێ هێناوە الحمدللە تۆبەیەکی کردووە و گەڕاوەتەوە کەواتە ئەمەش بۆ خۆی خاڵێکی گرنگ و موهیم بۆیە ئومێد دەکەم ئەم پێنج خاڵە کە باسمان کرد. هەریەکەی بۆ خۆی کۆمەڵێ خاڵی لێ دەکەوێتەوە کە بە جوانی بۆ مەزبووتی ئیشی لەسەر بکەن و و لە ناخی خۆتانە بە قوت و بەهێزی بکەن و بتوانن ئەم خاڵانە هەریەکەیان چارەکی 20 دەقە نیو سەعات سەعاتێ خۆت و نەفسی خۆت دانیشە بە جوانی و مەزبووتی بڕیاری لەسەر بدە بیرکردنەوەی لەسەر بکە و بینووسەرەوە و جوان جوان دەردەشەیەک لەگەڵ حاڵ و دەروونی خۆتا بکە بە دڵنیاییەوە خۆت دەناسی و بەرامبەر دەناسیت و حەز و ئارەزوویەکت هێواش هێواش بۆ دروست دەبێت و بڕیاری تەندروست دەدەی و فرسەتەکان لەدەست نادەی و بە دڵنیایەوە ئینجا هێواش هێواش بەرەو ئەوەش دەچی خاڵە لاوازەکانی خۆت چاکەی و خاڵە ئیجابی و positive ەکانی خۆشت بەهێز و بەقوەت کەی. ئومێد دەکەم پەیامێکمان گەیانبێت. سوپاس بۆ ئینستیتوتی ژیار، سوپاس بۆ گوێگرتن و ئامادەبوونی جەنابتان تا بەرنامەیەکی تر بە خواتان دەسپێرم. خواتان لەگەڵ.